خوشکێکی بەڕێزمان لەگەڵا بە ناوی دایکی پەروینەوە. فەرموودا دەیگەن سڵاوی خوا لەوێ. دایکی پەروین خوشکە باشەکەم. ئەلحەمدوللا جەنابتان شکر باشن. پرسیارەکەت بکە دایکی پەروین. ئەمن هەشنۆ منداڵەمەی خۆم گرێدایە، ئایا گونەحایان گونەحنیە؟ یەک پرسیارە جوان بدەیەوە. تەندروستیت باشە؟ سیحەتت باشە؟ دەتوانی ئینشاءاڵڵا بەسەریان ڕابگەی بە خێویان بکەی؟ یعنی یان ناڕەحەت بووی یان نەخۆشی لەگەڵایە؟ وڵات چاعیدمانی و نەخۆشی بەس هەموو کچکە کچکەنا لە دوویەکن بە دوویەکا بوون تەمانیان گەورەتر بی. بەسەر چاو، پرسیارێکی جوانە. بەسەر چاو، ئینشاءاڵڵا دایکی پەروین تشکێکی باش دەخەمە سەر ئەو بابەتی مەنعکردنی منداڵ. سوپاس بۆ جەنابی شت دادەگیان. خوا لەگەڵ خوشکە باشەکەم. خوا لەگەڵ دایکی پەروین. دەفەرمێ هەژنۆ منداڵم هەیە. یا ڕەبی خوا تەمەنیان درێژ کا، تەمەنیان پڕ بەرەکەت کا، خزمەتکاری ئیسلام بن، لەسەر ئیسلام پەروەردە بن، ئینشاءاڵڵا بە نازی دایک و باوک گەورە و پەروەردە بن. دایکی پەروین، لە ئیسلامدا مەنعکردنی منداڵ واتە ڕێگری لە هیچ منداڵبوونی کە لەم حاڵەتەی جەنابتدا گونەهبار نابی. گونەهبار بوون کاتێکە کەسی یەک مناڵی هەیە، دوو مناڵی هەیە، ئێوەڵا برا چوار پێنجەکەت هەبێ خۆشە، ئەلحەمدوللا تەندروستیت باشە، نەخۆشی ژنان و ئەوانە لەگەڵا نیە، فەقەرات نەبێ، پیاوەکە ئەلحەمدوللا نان و کولێرەیەک هەیە. خۆ بەخواکە مناڵەکان بوون، ئەمجا خوا ڕزقی ئێمە دەدا، خوا ڕزقی ئەوانی پێش ئێمە داوە کە زوانە زانێ بەخێوکەری مناڵەکانیەتی. وەڵا خوا بەبەرەکەتی مناڵەکان و خێزانەکان من ڕزقی ئێمەی پیاوەکان و دایک و باوکەکانیشی داوە. بەڕێزان ئەو کەسێکی هەژنۆ مناڵی هەبێ، ئینشاءاڵڵا خوا دەکا بۆی پەروەردە بن، ساڵح بن، پەروەردەیەکی ئیسلامیان بکا، پێیان بخوێنێ لە ناو کۆمەڵگادا، لە کۆڵانە کەسانی سوودبەخش بن، ئازاری خەڵک نەدەن. لەم حاڵەتەی دایکی پەرویندا منع حەرام نییە، بەڵام منعی کولی مەکە. ئینشاءاڵڵا تەمەنتان پڕبەرەکەت بێ، هێشتا ببەرتانەوە ماوە. ئەگەر لە خۆت ڕابینی و تەندروستیت ئینشاءاڵڵا هەر باش دەبێ، منداڵەکان گەورە بوون، تەواو تۆزە لە خەم ڕەخسین، قەت بڕیاری ئەوە مەدە قەت قەت مناڵی ترم نەبێت. لەوە چێ دووە مناڵت لە هەموویان ساڵح و باشتر بێ و لێ بحەسێنەوە. بەڵام لەم قۆناغی ئێستادا یان غەیری جەنابت هەیە، دوو مناڵ، سێ مناڵ، چواری هەیە، بەسەر یەکەوە بوون، مانیع نیە ماوەی چەند ساڵێک منعی منداڵ بوون بکا. ئەمجا لە دوایدا ئینشاءاڵڵا داوا بکە خوا ئەولادی ساڵحی تری پێ عەتاکە. ئەو مەسافەی مەنعە دایکی پەروین بۆ تۆش و بۆ خوشکانیش دەڵێم هیچ گوناهی تێدانی ڕێخستنەکان باشن، مناڵەکان چەند ساڵک لەبینیان نابێ. ئەوەش کە خوا بەخشی هەموو بەسەرێکەوە بوون، ئەو ئەفرەتەکەش هەم تەندروستی خۆی سەلامەتی پارێزێ، هەم بە منداڵەکان و مێردەکەشی و ماڵەکەش ڕابگا. ئەوە لەو کاتەدا مەنعکردنی بوونی منداڵ و ڕێگاکانی تەندروستی لە ژێر سای دکتۆری چاودێری، دکتۆری پسپۆری ژنان و منداڵ بووندا، ئینشاءاڵڵا هیچ گوناهێک ناگا و خوا پێی ناخۆش نییە.